بەهۆی ئەوەی هاوڵاتیان پابەندی ڕێنمایەکان و بڕیارەکانی کەرەنتین نەبوون ئەگەر پابەند بوونایە ژمارەی تووشبووانی ئەمڕۆ زۆر کەمتر دەبوون لەگەڵ هاوشانەوەی بڕیاری قەدەغە هاتووچۆ ڕاستەو خۆچووینە شەپۆلی دووەمی بڵاوبوونەوەی كۆرۆنا Foi muito aquém do que nós, cientistas, estávamos esperando. داوا لە دەسەڵاتداران دەکەین کە دەست بەجێنە خۆشخانەی نوێ بکەنەوە چونکە ئەمڕۆ شارەزایی زیاترمان بەدەستهێناوە بۆ ڕزگارکردنی تووشبووەکان بە بەراورد بە پێشتر کارێکی خراپ دەبێت و بەڵکو کارێکی دڵرەقانە دەبێت ئەو کەسانەی کە ڕزگار دەکرێن ئەگەر بگوازرێنەوە بۆ نەخۆشخانەکانی ئێستا ئەو تووشبووانان لە کاتی گواستنەوەیاندا گیان لەدەست دەدەن بێ ئەوەی بگەنەیەکەی چاودێری لە نەخۆشخانەکە Falecerem sem sequer ter dado entrada numa unidade hospitalar ou num CTI.